ئێمە وەکو نەمامگەی شازەسایی بوو هەموو نەمامەکانی سنووری پارێزگای سلێمانی لە 21-11 دەستمان بە فرۆشتنی نەمام کردووە بەو نرخانەی کە لەلایەن وەزارەتەوە بۆ مانداری کراوە، نرخێکی زۆر کەمیشن. هەموو کەس دەتوانێت سود لە نەمامەکانمان ببینی لیرەکانە. بەڵام ئەم ساڵی ڕابردوش بۆ هەموو دام و دەستگاکانی حکوومەت و بۆ هەموو فەرمانگەکانیش نەمامەکان بەبێ بەرامبەر ناتوانین بدرێن، بە پارە دەدرێت بۆ نرخێک کە وەزارەت دانراوە. جۆری نەمامەکانیشمان زۆرە، ساڵانە دەتوانین بڕێکی زۆر ئینتاج بکەین. ئەو نەمامانەش بەرهەمدەهێنی لێرەکانەکە بەڕاستی لەگەڵ سروشتی ناوچەکە دەگونجێت و بۆ ئەوەی هەم جوتیاران و هاوڵاتیان سوودی باشی لێبن و تووشی گرفت نەبن لە پەروەردەکردنی. بەداخەوە نەمامەکان چەند ساڵێکە تووشی گرفتی بێکاری و کەم کرێکاری بۆتەوە، بۆیە داوا لە وەزارەت دەکەین لە بەڕێوەبەرایەتی گشتی دارستان و پاوان و باغداری وەزارەت دەکەین کە ساڵانە بتوانن لە کاتی پێویستدا ئەو کاتانەی کە وەرزی ئینتاجە لە نەمامگەکان کرێکارمان بۆ دابینکەین. خۆشبەختانە ماوەی دوو مانگە کرێکاریان بۆ دابین کردوونە، ئەمە توانیوان ئیشیشی باش کەین، بەرهەمێکی باش بەرهەمبێنین بۆ ساڵی داهاتوو دەستخۆشیان لێ دەکەین. هیوادارین ئەنی لە بەهاریشدا هیمەتێک بکرێت بۆ دابینکردنی کرێکار بۆ زۆربەی نەمامگەکان.